لە پاش ناوبڕەکەوە جارێک سڵاوتان لێ بێت. لە دوای ئەوەی کە چاوپێکەوتنمان لەگەڵ باوکی کۆچینا کرد و ئەوان ئێستا بەرەوڕووی یەکێ لە عیادەکانی دکتۆرەکان ئەڕۆن ئاخۆ لەوێ چیان پێ ئەوترێت؟ ئێمە بەردەوامین ئێوەش لەگەڵمان ئەبن. دکتۆر بۆ دکتۆر جیاوازە بە عام نەخۆش سیقەی نەماوە یانی بەڕاستی چونکە نازانم جەوێک تێی کەوتوین زۆر سیقە نەماوە لە بینی نەخۆش و دکتۆرە جا من بۆ خۆم ئێستا باسی ئەومانەکەن یانی ئەڵێ فلان دکتۆر باشە فلان دکتۆر خراپە چۆ بەلای فلان دکتۆر یانی ئەمە ئەمە کەوتووەتە سەر ئەوەی کە نەخۆشەکە سەیرەکەی چارەسەرەکەی گومانە بێت ئا تووشی گومانە بێت چارەسەرەکەی باش بۆ نەکراوە. وەڵا دکتۆر بەپێی ئەو عیلمەی پێیەتی شەهادەی هەیە و یانی شتی باشەکەن بۆ نەخۆش. باشە ئەگەر مەسەلەن زۆر جار ئەبنە هۆی ئەوەی کە نەخۆشێک گرفتارتر دەکەن وەکو مناڵی کە ئێستا ئەیبین ئەوە یەکێکە لە چیرۆکەکان وتوانە تالاسیمایەتی باشە خوێنیان لێ درناوە سپڵیان بڕیوە و نازانم چی دواییش دەرچوو ئەم شتانەی نەبووە مناڵەکە ئەوە تا پەچی وەڵا ئەزانی چی هەر دکتۆرێک لێی بکۆڵێتەوە فەحسی زۆر بۆ بکا یانی ئەوە نییە هەر لە خۆیەوە تۆ بڵێ مەسەن بڵێ ئەو نەخۆشیەمە یەکسەر شتێکە بۆ بنووسێ فەحسێ بۆ بکا بونێرە بۆ شوێنی کە یانی ئیختیساسی ئەو نەبوو بونێرە بۆ لای دکتۆریکە بەپێی دکتۆرەکە دەرەکەوێ ئیتر خۆی ئەتوانێ نەخۆش ئەو دکتۆرەی بدۆزێتەوە کە یانی ئەو شتە دکتۆرە باشەکان هەیە دکتۆری وا هەیە یانی هەر هیچ بێ ئەوەی سێرەکە هەر بە قسەیەک شتێکە بۆ ئەنووسێ یان بەس ئێستا یانی عیلم پێش کەوتووە ئێستا مەسەنی کێز بەڵێ ئەمە ڕاست دەکەی تۆ قسەکە زۆر زۆر جوانە بۆ نمونە ئێستا خەڵک فەیسبووکی هەرچیەک داواکات ئی نەبێت بەڵام تا ئێستا دکتۆر نەگەشتۆتەوەی کە بتوانێت تەشخیسی نەخۆشەکانمان بکات بەڵێ بەپێی دکتۆرەکە ئەگۆڕێ دکتۆرەکان وانین ئێمەش ئەزانین. نەوەڵا مەسەلەن ئێستا خۆش بۆ دەرەکەوێ ناڵێم لێو بکۆڵێتەوە فەحسی زۆر بۆ بکات و لە خۆیەوە شتە بۆ نەنووسێت و شتێک ئیختیساسی ئەو نەبێ نەخۆشی تۆ نەبێ مەسەلەن بەپێی دکتۆر هەر دکتۆر و ئیختیساسێکی هەیە. لە ئێستایا یانی کە خەڵک متمانەی نەماوە زۆری دکتۆرەکانە یانی دکتۆرەکان ئەونە زۆر بووە هەر کەسێک لە شوێنی خۆی ئەڵێ فڵانە دکتۆر باشە من ئەچم بۆ لای ئەو فڵانە دکتۆر و ئەو دکتۆرەی پێشووتر کە خۆی عیلاجی بۆ کردووم لە بیری ئەکەم یعنی من ئەگەر دوای دکتۆرێکم هەبێ دکتۆرێکی تایبەت بە خۆم دوای عیلاجەکانی ئەو بکەوم حتمما لەوانە نییە من تووشی ئەو کێشانە بم یعنی بۆ نمونە ئەو کێشەی ئەو مناڵە لەوانەیە ئەو مناڵە کەسێک پێی وتبێ فڵانە بڕۆ بۆ لای دکتۆرێکی تر ئێ دکتۆر تا دکتۆر ڕاستە هەمویان یەک عیلم ئەخوێنن یەک شت ئەخوێنن بەڵام تەجروبەی ژیانیشیان. دکتۆرەکەم من نخۆشیم قاچ و شتم هێشە نخۆشی تریشم هەیە دوو ساڵ ئامۆشەیەکەم دکتۆرەکەم هەرچەندە بەڕێزە بەڵام تا ئیستا نەکردوومەتە نەتیجەیەکی ئاوا کە نەتیجەکەم دەستکەوێت دەسەڵاتیشم نییە بچم بۆ خارج وەکو دەسەڵاتیشم نییە حکوومەتی هەرێمی کوردستان بۆ بەعزێ نەوەشی کە پارەی تێ ئەچێ ناپرسنەوە بۆ کەس. تا ئێستا گەشتیتە نەتیجەی ئەوەی کە نەخۆشیەکەی تۆ؟ نەتیجەیەکم دەست نەکەوتووە تا ئیمرۆ نزیکەی نزیکەی سێ دەفتەرم خەرج کردووە هیچ نەتیجەیەکم دەست نەکەوتووە. وەڵایی زۆر جار ئەچیتە لای دکتۆرێک بە پێچەوانەی دکتۆرەکەی تر شت پێ ئەڵێ بۆ نموونە لە فەحسا لە عیلاجا یەکسەر ئەوە خاتە ئەم لاوە و وەجبەیەکی تر بۆ ئەنووسێ. پێویستە دکتۆرە ئیخسائی بێ پێویستە متمانەی نەخۆش بۆ دکتۆر بگەڕێتەوە. هەستەکەی نەماوە؟ کەم بۆتەوە بە تەواوی. شەرت نیە وابێ یانی بەو شێوەیە بێ متمان یانی بێ متمانە هەبێ. هەموو دکتۆرێک وا نیە دکتۆری وا هەیە تەبعەن یانی هیچ هیچ بەس پارە ئەکێشێتەوە بەس دکتۆری واش سامە زۆر باشە بەعزیشیان هەر بە ناو دکتۆرن بەعزیشیان بەڵام زۆر باشە. وەڵا تا حەدێ باش من لێیان ڕازیم من ئێستا خۆم وەکە نەخۆشم زۆرە زۆر ڕازیم لێیان. نەخۆشی زۆرە تۆ؟ ئەرە وەڵا. تا ئێستا زانیتە نەخۆشیەکەی تۆ چیە و چارەسەرەکەی چیە؟ بەڵێ. بۆیان دۆز بەڵێ بەڵێ. بەڵێ ئەم شتانە لە زۆربەی وڵاتانیش هەیە حاڵی پزیشکی بە بێگومان دەبێ لە وڵاتی پێشکەوتوەکانیش هەیە بڵێ لای خۆمانیش بێگومان بەدەرین لەم جۆرانە لەو جۆرە هەڵانە لەم جۆرە هەڵانە بە تاکید ئاخر هەڵەیەک کە بکرێت ژیانی کەسێک ئەفەوتێ ژیانی کەسێک ئایا بە هەڵەیەکی دکتۆر بفەوتێت؟ نەخێر باش نییە ئەوە بەڵام بڵێن چی؟ بڵێن چی ئەکرێت. وەڵاهی تر ئەو دکتۆرەی کە من ئیشم تێی کەوتووە متمانەم پێیەتی بەڵێ. خوی دکتۆر کەوتوە یانی هەنێ دکتۆر هەیە یانی کە قسەی لەگەڵەکەی ئەتوانیت چیت هەیە تێگەینی ئەویش گوێو لێ بگرێ هەنێ دکتۆریش هەیە تر پێ بەپێ ئیشەکەی خۆی بەو شێوەی گوێو لێ ناگرێ یانی ئەو کاتە کە ئەچیتە لای بۆت تەرخان ناکە هەتا هەموو شتێکی پێ بڵێی چونکە ژیانی ئینسان زۆر موهیمە زۆر لەوە زیاترە بە تەئکید بەس ترەکەوێتە سەر ئەو دکتۆرەش ئیتر خەڵکیش فەقیرە چوزانێ چێتە لای دکتۆر بۆ خەستەخانە بۆ ئەملا بۆ ئەولا مەجبورە خۆی خاتە ژێر دەستی هەموو کەسێ جاری وایە. جاری وایە سەیرەکەی ئەو تۆ بۆ نەخۆشیەکە چی ئەوە دەرناچێت. ئەویش لە خۆیەوە عیلاج بۆ نووسێ جاری واش هەیە دکتۆرەکە باشە و نەخۆشەکە دۆزێت و یەک عیلاج بۆ نووسێ چارەسەری بۆ ئەکا. عەمەلیاتی غودەیان بۆ کردبوو غودەکە تەواو ببوو بەس هەر هەستێ کرد ئازار لە ناو قورگیایەتی دەرچووە بۆ لای دکتۆرەکە وتی عەمەلیاتەکە هیچ عەیبێکی نییە لە خەستەخانە بۆیان کرد بۆ خەستەخانە ها حکومیەکان چوو بۆ وانێ کە بۆیان عەمەلیات کرد بۆ هەم دیس بۆیان هەڵدڕێەوە لەفافیان دا جێشت بوو لەفافی عەمەلیات ها کەینیکن زۆر لەفافیان زۆر تیا جێشت بوو هەم دیسان عەمەلیاتیان کردەوە ئێستا بە هەزار حاڵێکیش قسەی بۆ کرێ ئەو لە فافەکەەوە بە بۆنی لە فافەکەەوە ئەرەوەڵا مامۆسایەک پرسیاریان لێکردم دکتۆرێکی بەڕێ چوو بۆ لای وتوی لە سا ئەمەوێ بچم بۆ حەج وتی ئیشێکی وام کردو 50 نەخۆشم هەڵتەقانەوە بۆ ڕیقەڵە شۆرە و دووریمەتەوە بێ ڕیخۆڵە شۆرێ بێ حەجەکە کەم قوبوڵە و پابمەوە وتوی نەوەڵا دانیشە لە جێی خۆ مامۆسایەکە و دیاریشە و خەڵکی ئەم شارەشە پرسیاریان لێکردووە. یانی حەجەکەی قبوڵ نیە چونکە ئەوەنە گوناحی کردووە. کورە لە سا سەی غەدر لەو خەڵکە ئەکرێ هیچی ئەو خەڵکە ئیشی بۆ ناکرێ لە هیچ خەسەخانەیەکی حکومەتا ئیش بۆ خەڵک ناکرێ جا ئەهلیەکە ئیتر خۆ مشکیلەی ئەو خەڵکە ئەوەیە کە نازانێت بەرەو کوێ ڕاکا. خۆ گوێتان لە چیرۆک و بەسەراتەکانی ئەم بەرنامەیە گرت چیرۆکی مناڵەکەتان لەبیر نەچێ کە ناوی کۆژین بوو. چیرۆکی ئەو دکتۆرەشتان بیر نەچێ کە چۆتە لای کابرایەکی مسوڵمان و یاخود مەلایەکی ئاینی مامۆستایەکی ئاینی پێی وتووە من بە تەمام حەج کەم بەڵام بەر لە حەجەکە من کۆمەڵێک عەمەلیاتم کردووە کە ناوسکی خەڵکم هەڵدڕیوە بە هەمویانم وتووە ئێوە ڕیخۆڵە کوێرەتان و ڕیخۆڵە کوێرەشیان نەبووە بەڵام گرنگەوە پارەکەم لێ سەندون ئاخۆ ئەم حەجەی من قبوڵە منیش لێرەوە پێتەڵێم نەخێر بەڕێز دکتۆر گیان حەجەکەی تۆ قبوڵ نیە ئاخۆ ئەبێت چەند دکتۆری تر لەم وڵاتی ئێمە لە خۆیانەوە عەمەلیاتیان بۆ خەڵک کردبێ و لە خۆیانەوە چارەسەریان بۆ نەخۆشەکان کردبێت و ئەو نەخۆشیەش نەبێت ئاخۆ ژیانی خەڵک هەر ئاوا ئاسانە ئێمە لێ ناگەڕین بڵێین هەموو دکتۆرەکان وان بەڵکو ئەڵین هەندێک دکتۆر متمانەیان نەماوە لەم وڵاتی ئێمە کە بتوانن چارەسەرێکی باش بۆ نەخۆشەکان بکەن و خەڵکیش متمانەی نەماوە بە هەندێک دکتۆر. لەگەڵ ڕێزمانە بۆ کاری دکتۆر کە کارێکی پیرۆزە، کارێکە بۆ ڕزگارکردنی ژیانی خەڵکە لە نەخۆشیەکان لە مردن زۆرجار کە هەرچەنە مردن بەدەست خوایە بەڵام زۆرجار نامریت بەڵام قاچێکە لێ دەست ئەیەن نامریت و ڕیخۆڵەت دەرێنن نامریت و لەناو مەعیدەدا مەقەستێک لەفافێک بەجێیەڵن، نامریت و سەرێ بۆ عەمەلیات ئەکەن و مۆخی سەرێ دەرێنن، مۆخی پشت دەرێنن. ئاخۆ ئەمانە تا کەی؟ ئەپرسینەوە تا کەی، تا کەی؟ تا بەرنامەی داهاتوو بە خواتان ئەسپێرم، کاتێکی شاد یەکتری بین و خواتان لەگەڵ.